زۆربەی کرێکاران باس لەوە دەکەن نەبوونی کار و خراپی بارودۆخی ژیان و گوزەرانیان. یەکی ئایار جەژنی کرێکارانی بیر بردوونەتەوە. وەکو کرێکاران خۆیان دەڵێن کار هێندە کەم بۆتەوە. ئەو ڕۆژە جەژنی ئەوانە کە کاریان دەست دەکەوێت. وڵای بەڕاستی من خۆم دوێنێ زایم جەژنی کرێکارە ڕاستی منە بیست ڕۆژە هام لە ماڵە ئیشی شوکە سابەتێک نییە، شەش زاڵە زانکۆشمان تەواو کردو و بێئیشی سەحالی هاینە ماڵە. بەڕاستی دوێگە جەژنی ئەمە و کە ئیشمان بوو. بیست ڕۆژە هاینە ماڵە هیچی شێکمان نەکردووە. بەڕاستی چینی کرێکار چینێکی زۆر داماوە بەڕاستی نە کەسابەت ماوەندە پارەیە قەیرانە ڕاستی. باسی جەژنی کرێکارانە کرێ من نە جەژنی کرێکارانە بینم و نە مافی کرێکارانە بینم و نە حەقی کرێکارانە بینم نە ئیش و کار لەم وڵاتەمەوە. یعنی بەڕاستی خەڵک وای لی هاتووە پەنە ئاباتە بەر کافتریا و پەنە ئاباتە بەر بیعنون ئەو نە بێکار و بێتاقەتەیە. هیچ ئیش و کاری لەم وڵاتە نەما. بەڕاستی وەزعێکی زۆر ناخۆشە، وەزعێکی زۆر ناڕەحەتە. چی چینی دەوڵەمەند، چی چینی کرێکار، هەمووی دڵ ناڕەحەتە، دڵ ناخۆشە. یعنی بەڕاستی وەزعێکی زۆر زۆر ناخۆش و نالەبارە. بەهۆی قەیرانی دارایی و ئەو بارودۆخە سەختەی کە هەرێمی کوردستانی گرتووەتەوە، زۆربەی پرۆژە حکومیەکان وەستاون و موچەی فەرمانبەرانیش بۆ کەمتر لە نیوە کەم کراوەتەوە. ئەمەش کاریگەری لەسەر هەلی کار بۆ کرێکاران هەبووە. لە وڵاتە لە هەموو شتێک دەبەش کراوین. من خۆم 45 ساڵە زانگۆم تەواو کردە ڕاستیەکەی خەریک ئەم ئیش و کارم. ئەم ئیش و کارش سەردەمای باش و بەڵام ئێستا بە بۆنی ئەم هەموو قەیران و قەیرانی دارایی و ڕاستیەکەی حکومەتی زۆر خەمساردە ئیستا ئیشەکەش تەواو کز بوو. ڕاستیەکەی ئەمە یەکەم ڕۆژ مە منیسەتیم بۆ ئیش دوای 15-16 ڕۆژە ئیمڕۆکە هاتمە بۆ ئیش ئەمە جەژنیەکە بۆ من. لەبەرەوە من خۆم خێزاندارم و کچووکوڕێکم هەیە ڕاستیەکەی. ئەگەر من ئیشەش نەکەم بەڕاستی بژێوی ژیانم بە هیچ شێوەی ناڕواتدەڕێوە. نەبوونی هەلی کار لە کاتێکدایە نرخی خۆراک و شمەک لە بازاڕەکاندا گرانە. ئەمەش هێندەی تر باری سەرشانی کرێکارانی قورستر کردووە. وڵای سا وەزعی کورسان و عام خراپە هەمووی حسەن کرێکار لە سەروی گشتیەوە. ئیترا هاتنی لێشاوی عەرەبیش هۆکارە بۆ نەمانی ئیش و پارە و ئامشتانە. سا ئەمە کێشەی گەورەمانەوەیە ئیشکەمە سرە ڕاوێژ ئیشکەمە لە ماڵانی شا ئیشەکەی قەیرانە پارە نیە. ئیشەکە تەواوی کابرا پارە نادا گیرە خۆی بۆ دەستیەوە. سامە حالی خۆم پارەی کرێکار خەرزارم خاوەماڵیش نییەتی بیدا و خەمیش نیمە بیدەم ناڵان چی پێ بکەم. کابراش هەلە ئیجارەمە جورە پارەکەی بدیت. کرێکاران نەک تەنها لە ڕووی داراییەوە بەڵکو لە ڕووی مرۆییشەوە لە دۆخێکی خراپدان و ساڵانە دەیان کرێکار لە کاتی کارکردندا گیان لەدەست دەدەن و خێزانەکانیشان هیچ جۆرە قەرەبوویەک نایەنگرێتەوە. بەتایبەت کرێکارانی کەرتی تایبەت. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک.